ئەم داتای ئەمڕۆ عزیەکەینمە لە چوارچەوەی مەشروعەکە لە گەڕ ڕێکخراوی نێدی ئەمریکی و سنتری گەشتبدانی چالاکی لاوان کەمە بۆ 5 ساڵە لە هەرمی کوردستان ئێمە ئەنجامیین کە کلاری ساڵی دووەمیەتی ئەمڕۆ مە داتایەکمان هەیە کە ڕاپرسیەکە لەو کەسانە وەرگیراوە کە لە گرتوخانەی کلاریا ڕاگیراوخانی کلارە داتاکە کۆمەڵێ پرسیارە لێرێمە عزیەکەین بە پرسی پۆلیس و ئاسایش و دەستگای ئیداری و مافی مرۆڤی تایە کۆمەڵێ داتامان دەستکەوت و حاڵەتی باشن مەسەلەن وەکو بوونی کتێبخانە بوونی سەتە لایێت خواردن لە کاتی خۆیان ڕازی بوونییان لە خواردن بەڵام کۆمەڵی داتای ترمان هەیە کە ناباشە لە سەدا سەد لێرە دکتۆری تایبەتیان نییەوە هەروەها هەر باحیسی ئیجتیماعی و باحیسی دەرونی شیانی کە حاڵەتێکە زۆر زەرورە لە گرتوخانەکاندا هەبێ و داتایەکی هەیە کە جێی ئەسەفە هەتا ئێسەما بێ ئەویش نیوەی ئەوانەی کە ئێمە فۆرممان لەگەڵا پڕکردوونەتەوە ڕوبەڕووی ئەشکەنجەی دەرونی و جەستەیی بوونەتەوە و بەپی وەڵامەکانی ئەوانش لەلایەن پۆلیس و ئاسایشەوە ڕوبەڕووی ئەمە بوونەتەوە و ژمارەیەکیشی تایە کە کەسێک هەیە مناڵێکە تەمەنی 15 ساڵەتی یەکەڵی هەموو ئەم ڕاگیراوانە کراوە کە تەمەنیان گەورەترە وەتیاشایەتی لە 2009 ڕاگیراوە وەتیایەتی کە حاڵەتەکە زۆر زۆر نائاساییە چوار مانگە چاوەڕێەکە دادگا بکرێ بەڵام پێڵێن هێشتا حاکم داننیشتووە دادگا نیە دەوام نییە وەتیایەتی کە مەفروزە لەم لە یەکەم دەقەوە کە دەستگیر ئەکرێ ڕۆژێ تا دوو ڕۆژ تا سێ ڕۆژ ئاساییە ئەگەر لێکۆڵینەوەی لەگەڵا بکرێ بەڵام هەمانە دوای 6 مانگ لێکۆڵینەوەی لەگەڵا کراوە ئیتر نازانین دوای چەند مانگی تر دادگای ئەکرێکە ئەمە حاڵەتێکە زۆر زۆر نائاساییەوە زەرورە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و دەستگای پەیوەندیدار لە گەرمیان و مافی مرۆڤی لەسەری بێتە دەنگ کە بۆ ئەم هاوڵاتیە 6 مانگە لەم سجنە هەیە و تا ئێستا لێکۆڵینەوەی لەگەڵا نەکراوە